تنشوف اوليات انجمنی نوێنەرانی عێراق وەک بەشێک لە ئەرکەکانی ڕۆڵی چاودێری بەسەر حکومەتەوە جێبەجێ دەکات. لە چوارچێوەیەشدا ڕۆژی دووشەمە حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق بانگێشتی ئەنجومەنی نوێنەران دەکرێت. زانەڕۆستایی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە KNN ڕاگەیاند دوو پرسیار ئاڕاستەی سەرۆکوەزیران دەکات کە یەکێکیان تایبەتە بەو پۆستانی لە سەردەمی نووری مالیکی سەرۆکوەزیرانی پێشووە بە وەکالەت بەڕێوە دەبرێن کە ئەوەش پێچوانی دەستوورە. پرسیاری دووەمیش تایبەتە بە ڕەچاونەکردنی هاوسەنگی نەتەوەکان لە پۆستەکانی حکومەتی عێراقدا. لای خۆیەوە بێستون زەنگەنە ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە لێدوانێکی بۆ KNN ڕایگەیاند لە میانی کارەکانی وەرزی نوێی ئەنجومەنی نوێنەرانی عێراق وەزیری نیشتەجێکردن و ئاوادانکردنەوە بانگێشتی لیژنەکەیان کراوە و ڕۆژی دوانزەی مانگیش وەزیری گواستنەوە و گەیاندن بانگێشت کراوە بۆ ئەوەی ڕوونکردنەوە بدات سەبارەت بە چەند گرفتێکی پەیوەندیدار بە وەزارەتەکەی بە تایبەتیش لەسەر هێڵی فڕۆکەوانی عێراق. ئەمینداری بەغداش بانگێشت کراوە و داوای لێ کراوە هەفتەی داهاتووش ئامادە بێت بۆ ئەوەی ڕوونکردنەوە بدات لەسەر خۆڵ و خاشاکی نێو بەغدا و چەند پرۆژەیەکی خزمەتگوزاری. هەفتەی ئایندە هەشتی مانگ وەزیری ئەمینەی بەغداد کە تایبەتە بە بەغدا ئەو بانگێشت کراوە لەسەر ئەو خۆڵ و خاشاکەی کە لە ناو عاسمی بەغدایە هەیە. دواتر دوانزەی مانگ وەزیری ئیتصالات پانبان کردووە لەسەر ئەو موبایلانەی کە هەیە ئەو خەتە بە تایبەتی ئەو بانکراوە لەسەر ئەو خەتە زەویەی کە هەیە ئەرزیەکە کۆمەڵی کێشە و گرفتی تێدایە و شەکوای لەسەرە. لای خۆیەوە ڕێبوارتەها ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە KNN ڕاگەیاند وەک لیژنەی دەستپاکی تا ئێستا نەگەیشتوونەتە ئەو بڕوایەی کە پێویستە وەزیری گواستنەوە لێپرسینەوەی لەگەڵ بکرێت، بەڵام بەڵگەیان لەسەر تێوەگلانی ئەو وەزارەتە لە گەندەڵی دەست نەکەوتووە. ئیمزاش کۆکراوەتەوە حەقەت بۆ ئەوەی ئیستیجوابی وەزیری نەقل بکرێت. یارە وەزیری نەقل یەکێکە لە وەزیرانەی کە بە ناوی تەکنۆقراتەوە بەڕێز عەبادی هێنایەتی و ڕەنگە کەموکوڕی هەبێت لە ئیشوکارەکانی، بەڵام تا ئێستا کە ئێمە لیژنەکەمان نەگەیشتێتە ئەو مەرحەلەی کە فەسادی حەقیقی لە ئیشوکارەکانی هەڵا هەیە، ناڵین هەڵە نییە، ئیجراعات غەڵەتی تێدایە، بەڵام ناکرێت لەسەر هەڵەکردن و ئیجراعاتێکی بابنین بەعکسەوە ئیستیجوابی وەزیر بکرێت. ئەکرێت میوانداری بکرێت، ئەکرێت پرسیاری ئاراستە بکرێت، بەڵام وەکو ئەوەی کە ئیستیجواب بکرێت ئێمە جارێ هەنگاوی ئەوەمان نەناوە بە حەقەت وەکو لیژنەی نەزە. هاوکات لیژنەی شارەزایان کە لە 21 ئەندام پێک دێ و ئارام شێخ محەممەد جێگری دووەمی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەرۆکایەتی دەکات کۆبۆوە. کاری ئەو لیژنەیە داڕشنەوەی پەیڕەوی ناوخۆی کۆمسیۆنی هەڵبژاردنەکان و فۆرمی وەرگرتنی کارمەندانی کۆمسیۆنە لەسەر بنەمایەکی نوێ.